کاتێک باسی مرۆڤ ئەکرێت هەمیشە ئەوترێت ئەبێ مرۆڤ بەهێز بێ کێشەو مەشاکیل ڕووبەڕووی ئەبێتەوە، گرنگ ئەوەیە لە هەموو قۆناغێکا ئەم بتوانێت بەهێزی خۆی بپارێزێت، جا مەبەستمان لە بەهێزی چیە؟ ئێمە زۆر جار کاتێک ئەڵێن کەسێک بەهێزە لامان وایە ئەم کەسە بێ هیوا نابێ، کۆڵ نادا، قەت شکست ناخوا، شکست بخوا حەتمەن هەڵئەسێتەوە، جا بەڕاستی ئایا پێناسەکان بۆ کەسی بەهێز وایە و ئایا کەسی بەهێز ئەو کەسەیە هیچ با بڵێین کاردانەوەیەکی نەرێنی لەوا دروست نەبێ، بێ هیوا نەبێ، کۆڵ نەدا، هەموو ئەمانە یان هەندێک جار بەهێزی ئەوەیە بۆ نموونە ئەگەر تۆ ترسای باسیشی بکەیت، ئەگەر کێشەیەکت هەیە با بڵێین شەرم نەکەی لەوەی باسی بکەی. زۆر جار بەداخەوە لای خۆمان هەیە ئەڵێن ئەڵێن پیاو ناگری لەبەرئەوەی کە ئێمە هەمیشە ئەو وێنای بۆ پیاو هەمانە کەسێکی کۆڵنەدەری بەهێزی بەتوانایە، بەڵام زۆر جاریش ئەوترێت بۆ پیاو ناگری، پیاویش ئەبێ بگری، ئەوەی کە لە ناخیەتی ئەبێ دەری ببڕێ، بەڵام گرنگ ئەوەیە ئێمە کاتێک باسی بەهێزی ئەکەین پێناسەیەکی دروستمان هەبێ بۆ بەهێزی بۆی کە دواتر ئەم پێناسە هەڵە سەرمان لێ نەشێوێنێ. کەواتە ئەمانەوێت لەسەر بەهێزبوونی مرۆڤەکان ئەوەی کە چۆن بەهێز بین قسە بکەین بە میواندارەتی زۆر بەڕێز ئاراس پێنجوێنی ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی. کاک ئاراس سڵاوت لێبێ زۆر بەخێر بێیت. سڵاو بەیانی بەیانی باش کاک ئاراس زۆر بەخێر بێیت. کاک ئاراس کاتێک باسی بەهێزیەکەین مانا دروستەکە واتا دروستەکە چیە بۆی؟ سەرەتا بە ناوی خوای بەرز و بێهاوتا و پیرۆزبایی خۆم ئاڕاستەی هەموو گەلی کوردستان ئەکەم بە بۆنەی نەورۆز و سەری ساڵی نوێی کوردیەوە و تەمەنا ئەکەم پەرستش و ڕۆژیان قبوڵ بێ و ئەم مانگە مانگێکی پڕ خێر و بەرەکەت بێ بۆ هەمووان. لە ڕاستیدا بەهێزی یا ئەو چەمکەی کە ئێوە ئەمڕۆ هەڵتان بژاردووە پەیوەندیەکی ڕاستەوخۆی هەیە لەگەڵ خودناسیە. مرۆڤ تا خۆی نەناسێ و تا پەی نەبا بە شتە شاراوەکانی ناو ناخی خۆی، ناتوانێ لەو چەمکە تێبگا یا مەس بابەتی بەهێزی چیە یا وەکو جەنابت فەرمووت پیاو نابێ بگری. لە ڕاستییا من پێم وایە پیاو ئەبێ بگری. ئەگەر بێینە سەر خولقەتی مرۆڤ جیای بکەینەوە لە نێر و مێ، ئێمە هەموومان زادەی ڕۆحێکین، هەر مرۆڤێک لە چوار ڕەگەزی سەرەکی پێکهاتووە، یەکێکیان ڕۆحە، دووەمیان عەقڵیەتی ژیریەتی، سێیەمیان نەفسی هەوا و ئارەزوو. ئەم سیانە مادین. ڕەگەزی چوارەمیان جەستەیە. یانی ناکرێت ئێمە بە حوکمی ئەوەی کە بە پاڵنەری ئەوەی کە پیاوین خۆمان جیا بکەینەوە لە مرۆڤ بوون، لە ئادەمیزاد بوون، لە کاتێکا بە نێر و مێ لەم چوار ڕەگەزە پێکهاتوون. سیانی مەعنەوییە یەکێکی مادییە و ئەم سیانە مەعنەوییە پاڵنەری سەرەکی فەرمانبەڕێکەرن بۆ چی؟ بۆ جەستە. بۆیە بەهێزبوونی مرۆڤ و توانا و قودرەت و لێهاتوویی مرۆڤ ڕەبتی تەواوەتی بە وجودی مرۆڤەوە هەیە، واتە بەو شتە شاراوەی کە لە ناخی مرۆڤدا هەیە پێی ئەڵێن خودناسی. مرۆڤ ئەگەر خۆی نەناسێ، ئەگەر لە وجودی خۆیا وەکو یەکێک لە عاریفان زۆر جوان ئەفەرمێ دەفەرمێ ئەگەر تۆ هەموو دنیا بناسی هەموو گەردوون بناسی بەڵام خۆت نەناسی هیچ ئەرزش و بەهایەکی نییە یاخود مەولانای ڕۆمی زۆر جوانە فەرمێ ئێمە هەزاران خۆر و مانگ لە ناو ڕۆحمانا هەیە بەڵام لە دەرەوەی خۆمانە بە شوێن خۆر و مانگا ئەگەڕێین واتە تۆ ئەو ئەو هێز و وزەی لە ناو خۆتا هەیە گەر پەی پێ نەبەی ئەگەر نەزانی لە کاتی شکست و ناڕەحەتی و گرفتاری ڕۆژگارا چۆن بەرخورد لەگەڵ خۆتا ئەکەی، بێگومان کەسێکی بەهێز دەرناکەوی و لاواز دەرەکەوی. بەهێزی ڕاستەوخۆ پەیوەندی بە بە ناسینی خودەوە هەیە، بەو جیهانگیریەی کە لە ناو ناخی خۆتا هەیە و پەیوەندی نییە بە کەسی ترەوە. ئێمە کە ئازارمان ئەبێ، کە خەفەتمان ئەبێ، کە ناڕەحەتیمان ئەبێ، لە تەنیاییە ئەمێنینەوە، خۆمان برینی خۆمان مەرهەمەکەین، خۆمان لەگەڵ خۆمانا گفتوگۆکەین، خۆمان پلانی بەهێزبوون و هەستانەوە و جارێکی تر کەوتنە سەر پێی خۆمان دیاریەکەین. بۆیە هەر کاتێ تۆ بتەوێ بەهێز دەرکەوی، هەر کاتێ تۆ بتەوێ گۆڕانکاری گەورە بەسەر ڕۆح و جەستەی خۆتا بێنی، ئەبێ لەو دنیا جیهانگیریە فراوانە بێ سەرەوبەرەی کە ئەمڕۆ هەیە بەداخەوە بێیتە دەرەوە. تەنیایی بۆ ڕۆحی مرۆڤ، بۆ وجودی خۆت، بۆ بۆ ئەوەی کە جارێکی تر گەنگەشەی ئەو بابەتانە بکەی کە وجودی خۆت بە بێهێزی سەیری ئەکا یاخود خەڵکانێکی تر بە بێهێز سەیری ئەکەن. لێرەوە تێئەگەین بەهێزی مرۆڤ مانای ئەوە نییە کە تۆ قامچیەکیان لێدای بەرگەی ئازارەکەی بگریت و هاوار نەکەی. لێرەوە تێئەگەی بەهێزی مرۆڤ ببورن مانای ئەوە نییە. کە تۆ دیمەنێک ببینیت و نەگریت، نا، بەهێزی مرۆڤ لەوایە دڵت ڕابچەڵکێ کاتێک وێنەیەکی تراژیدیا بینی، بەهێزی مرۆڤ لەوایە کاتێک حاڵەتێکی نەخوازراو بینی فرمێسک بە هەردوو چاوتا بێتە خوارەوە، بۆ بەهێزی مرۆڤ لە وجودیایەتی، لە ڕۆحیایەتی، نەک لەوەی خۆی بگرێت کە نەگری بۆ بابەتێک، کە نەگری بۆ کارەساتێک، بە حوکمی ئەوەی بە لە کۆمەڵگای ئێمە بەداخەوە بە ناوی پیاوسالاریەوە کە گوایە ئێمە پیاوسالارین نابێ بگرین، پیاوسالاری نابێت لە هەندێک بارودۆخا پشت بچەمێنی، نا، وجودت، ئەو شتەی کە لە ڕۆحی مرۆڤا هەیە، ئەو شتەی کە ئینسان پێی ناسراوە ویژدانیەتی، ناوەڕۆکەکەیەتی. کاک سەرکۆ ئێمە هەموومان لە دەرەوە باکگراوەندێکی عەجیب و غەریبمان هەیە. ئێمە هەموومان یەکتر ئەناسین بەس کەسمان خۆمان ناناسین. گرفتاری مرۆڤ ئەمڕۆ گەیشتووە بەو نوقتەی کە من هەمیشە بە شوێن شتەکانی خەڵکەوەم، هەمیشە بە شوێن ئەوەم کە چۆن چواردەورم بناسم، بەڵام زۆر بە کەمی بە شوێن ئەوەم کە خۆم بناسم. بۆیە خودناسی لە دنیای گەشە پێدانی مرۆییشا زۆر جیاوازە لە دنیا عیرفانیەکەی. خەڵکانێک هەن کە ئەمڕۆ زۆر خۆشحاڵم کە ئەمبینم لەسەر خودناسی عیرفانی قسە ئەکەن، ئەمە قوڵترە لەو خودناسی کە من ئیشی لەسەر ئەکەم لە ڕاستیا زۆر زۆریش فەرقی هەیە زۆریش جیاوازی هەیە ئەسڵەن ئەگەر بکەویتە ئەو دنیا خودناسیەی کە عیرفانیە هێز و قودرەتێک بۆ ڕۆحت پەیا ئەبێ کە لە هیچ شوێنێکی ئەم دنیایە دەست ناکەوێ چونکە ئێمە بیرمان نەچێ لە لە وجودی ئینسانا ئەم هێز و قودرەتەی کە هەیە ئەبێ خۆت پەروەردەی کەی ئەبێ خۆت پێی گەیەنی ئەگەر بێت و چاوەڕوانی دەستی چواردەور و خەڵکەی لە یەکێ لە قۆناغەکانە لەگەڵتا نین لە یەکێک لە پێگە و جێگەکان کە تۆ ئەیگەیتێ ئەوان دەستیان پێت ناگا ئەگەر تۆ خۆت بەرهەمی خۆت نەبێ خۆت خۆتێ پێنەگەیاندبێ ئەم هێز و توانا و قودرەتەی کە هەیە بۆ خەمی ڕۆژگار بۆ ژیان بۆ تێگەیشتن بۆ ئارەزوو بۆ پێگەیاندن بۆ تیجارەت بۆ خوێندن بۆ سیلەی ڕەحم بۆ هەر شتێک تۆ ناوی هێنی بۆ خۆشەویستی بۆ عیشق ئەگەر ئەم هێزە لە خۆتا وجودی نەبێ ئەوە لە شوێنێکا ئەپوکێیتەوە تووشی کەم و کورتی دەرهاویشتەی ڕۆحی خۆت ئەبی، لە شوێنێکا وات لێ دێ قودرەت و توانات ناشێ بەسەریا بۆ؟ چونکە سەرمایەگوزاری ڕۆحیت نەکردووە، هێز و وزەیەکی زۆرت بۆ دانەناوە. ئێمە ئەگەر بەهێز دەربکەوین، مادەم بمانەوێ بەهێز دەربکەوین ئەبێ چی بکەین؟ ئەبێ ئەم وجودەی کە لە ناخمانا هەیە، ئەم دیوە نەبینراوەی کە خەڵک نابینێ و بەس خۆمان ئەزانین چین، هەمیشە لەو کاتانەی بەتەنیان بیرەکەینەوە، پلان دانین، باسی ژیری خۆمان ئەکەین، باسی شکستمان ئەکەین، باسی سەرکەوتنەکانمان ئەکەین. یەکێک لە هەرە گرنگیەکانی خودناسی ئەوەیە کە ڕەبتی هەیە بە بەهێزی مرۆڤەوەیە کە تۆ لێبوردە بی بەرامبەر بە خۆت. ئەوەیە کە شەرم نەکەی لەو هەڵانەی کە کردووتە. دابنیشە وەکو ئەوەی کە ئاوێنەیەک بکەی بە مامۆستای خۆت، یانی شەرم مەکە لەوەی کە کردووتە، بەڵام هەڵەکانت دووبارە مەکەرەوە. هەوڵبە جێگە و پێگەی خۆت لە ڕۆحتا زیاتر قایمتر بکە. زۆر جار ئێمە ئەڵێین کاڵێن بەشەریەت هەرچی پێست و مووی لێ هەبێ بەشەریەتە، بەڵام کاڵێ ئینسان عەقڵی هەیە و هەست و سۆزی هەیە، لەبەر ئینسان عاقڵترین مرۆڤە لەسەر زەوی. کە ئێمە ئەم عەقڵەمان هەبێ کاڵێن بنیادنانی بەهێزی لەناو مرۆڤەکانە. ئێمە هەر یەکێکمان تاکێک نین، دوانین، یەکێک لە ناوەوەیە، ناوی خۆمانە، یەکێکمان لەوەیە کە ڕووکەشە و ئەو هێزە دەرەکیە بەکارئێنێ. بەڵام ئەوەی ناوی خۆمان کە بەردەوام گفتوگۆ هەیە لەگەڵ خۆمانا ئەیکات، بەڵام زۆر جاریش ئەکەوێتە کێبڕکێیەک لەوەی کە ئایا ئەو هێزەی ناوەت لاواز ئەکات یاخود ئەو هێزەی دەرەوەت ئەتەوێ بەرپای کەیت. ئەو هێزەی ناوە زۆر زۆر ئەستەمە گەر پتەوی کەیت، بەڵام زۆر زۆر بۆ کەسانێکیش کە عەقڵیان بەکار بێنن زۆر زۆر ئاسانە کە بەهێزی بکەن. یانی دین وەرە لە دنیای عیرفانیەتا سەیری کە ئەڵێ ئەمانە سەمایەکیان هەیە بۆ بەردەوام ئەخولێنەوە چونکە ئەچنەوە ناو خۆیان بۆ مشتەکان بە دەوری خۆیان ئاخولێنەوە بۆ مەکە هەیە خولیتەوە بە دەوری خۆیان چونکە ڕۆحێتێکت هەیە تۆ ێنێتەوە ناو کاینی کە خۆت مەبەستت چۆن ئێمە بتوانین ئەو هێزەی کە لە ناومانا هەیە بە شێوازێک پەروەردەی کەین کە کەوتینە گەورەترین شکستەوە ئنجا بزانین کە من بەهێزم یان بەهێز نیم لەویا هێزەکەی من دەرەکەوێت کە خۆم خست ئەوە هیچ هێزێک نییە گەر هەتا ئێوارە باسی خۆشم بکەم. ئێمە لەو کاتانەی کە ئەزانین ئەو پەڕی شکستە، ئەو کاتە کە هێزم بەکارێ ناجا ئەزانم شتێک لەناو منا بوونی هەیە و ئەتوانم بەکاری بێنم. لەمەوە چۆن ئەتوانین بینای کەین کاک ئاراس؟ چۆن ئەتوانین ئەو بەربەست و سنوورانە دانێین کە چواردەور بەرەو ڕوومان یەن و چۆنیش بتوانین ئەو وزەی کە هەمانە بەفیڕۆی نەین؟ کاک سەرکۆ، پێش هەموو شتێک ئێمە وەکو. کۆمەڵگەیەکی مسوڵمان و کە لە مانگێکی پیرۆزی زۆر خۆشەویستا مانگی پیرۆزی ڕەمەزانە کە ئەتوانی ئینسان جەوێکی عیرفانی و ڕۆحی بۆ خۆی دروست بکا کە ئەتوانی پەیوەندی خۆت و خوا بە تەواوەتی پتەو بکەی ئەویش ئەوەیە لە سێ شت ئەبێ تێبگەین لەم سەر زەویە کە ئێمە تیا دروست بووین خوای گەورە سێ جۆر مەخلوقی هەیە سێ جۆر دروستکراوی هەیە یەکێکیان مرۆڤە کە عەقڵ و ژیری پێداوە لەگەڵ حەز و ئارەزووەکانی کە لە هەموو بوونەوەرەکانی تر لە جنیش جیای کردوێتەوە دووەمیان ئاژەڵەکانن دروستکراوەکانی ترن کە تەنها چێژی پێداون سێمیان ئەوانن کە نەبینراون لە لای ئێمە کە لە قورئانی پیرۆزدا بە جن هاتووە ئەوان چین ئەوان بەس ژیریان هەیە ئەوان چێژیان نییە واتە بەس فەرمان جێبەجێکەن ئەو فەرمانانی کە خوای گەورە بەسەریانە جێبەجێکە مادەم ئێمە ژیریمان هەیە و چێژیشمان هەیە حەز و ئارەزووشمان هەیە کەواتە خوای گەورە زۆر جوانە فەرمێ فی ئەحسەن تەقویم ئێمەی دروست کردووە لەسەر جوانترین شێوە ئێمەی دروست کردووە ئایا شێوە ئەم شکڵە ناڵێم شێوەی ڕۆحمان ئەڵێم شێوەی ناو وجودی خۆمان ئەڵێن چونکە ئێمە ئەگەر بێتو ڕووبەڕووی کارەساتەکان بینەوە بە ژیری و عەقڵ و ئاوەزمان ئەتوانین ڕووبەڕووی بینەوە ئەو گۆڕانکاریەی کە تۆ باسی ئەکەیت و ئەفەرموویت ئەگەر هاتوو لە چواردەورەوە تووشی ئالنگاری و گۆڕانکاری و هێرشی دەوروبەر بووین چی بکەین یا ئەگەر کەوتینە بارودۆخێکەوە هەست بە نائومێدی و شکست و دڵتەنگی چی بکەین ئێمە تێئەگەین لەم دنیایەدا دنیایەکی تاقیکردنەوەیە ئێمەی موسڵمان گەیشتوینەتە ئەو بیروباوەڕەی ئەم دنیای کە ئێمەی تیاین دنیای تاقیکردنەوەیە ئایا ئەو خوێندکارەی لە قۆناغی دوانزەی ئامادەییە کە ڕەبتی هەیە بە مەسیری ژیانیەوە بەردەوام قەلەق و بەرنامەڕێژی نییە بۆ ئەوەی بەرنامە دەرەجەی بەرز بێنێ نمرەیەکی بەرز بێنێ لە پێگەیەکی بەرز وەربگیرێ بە دەی کەواتە ئێمە بە بەردەوامی وەکو مرۆڤ لەو ژیانەداین کە ئەبێ بەردەوام وای لێ کردووین مادەم ئێمە لە ژیانێکی تاقیکردنەوەداین هەرچییەکیش یەتە بەردەممان و بەرەو ڕوومانە بێتەوە بە تاقیکردنەوەی بینین بەڵام گرنگ ئەوەیە وەکو جەنابت فەرمووی کۆڵ نەدەین و بار بیتە شان بیتە بەر ئەو بارانەی کە یەتە بەردەمە نابێ پشت کۆماوی پشت چەماوی دەستی ڕۆژگار بی چونکە ئەم تەمەنەی بۆ تۆ دانراوە تەمەنێکی دیاریکراوە لە یەکێ لە قۆناغەکانا ئەکوژێیتەوە لە یەکێ لە قۆناغەکانا ئەوەی کە ئەمێنێتەوە بە دوای تۆ ئەم بەرنامانەیە ئەم قسانەیە ئەو کتێبانەیە کە نووسەرەکان نووسیویانە من هەمیشە ئەڵێم حەیفە خوای گەورە تەمەنێکی پێ بەخشیوی یا گەنجێکی پێداوی شتێک نەبێ لە دوای خۆت گوێی لێ بگیرێ شتێک نەبێ لە دوای تۆ بەجێ مابێ ناوێک نەبێ هەر زوو وەکو مۆمێک شەمعەیەکی داگرساو کە لە شوێنی خۆیا ئەتوێتەوە و نەما بکوژێیتەوە و دیار نەبێ ئەسەرێکی کەمی بمێنێ نا مرۆڤ تۆ لەسەر جوانترین شێوە دروستکراوی ڕێز لە گیراوی لە ئاژەڵ و لە جنیش جیاکراویتەوە چێژت هەیە و ئەقڵ و ژیریشی پێداوی مومکین نییە ئەم ژیانە تێپەڕێنی بە بێ بەرهەم مومکین نییە چوار دێڕت نەبێ بۆی خەڵک گوێی لێ بگیرێ یاخود ئیسفادەیەکی لێ بکا شتی وا مومکین نییە تۆ ئەم جەستە و ڕۆحت پێ پێ عەتا کراوە ئەم هەموو جوانیەت پێ بەخشێنراوە نەتوانی دڵی خۆشت و ئەوانەش خۆشکەی لە چواردەورتایە بۆیە هەندێک جار هەندێک جار مرۆڤ بۆیە ئەکەوێتە ئەو دڵتەنگی و ناڕەحەتی و بێ ئومێدیەوە فۆکسی لەسەر چەند شتێکی کەمە ئەتوانم بڵێم ئەو شتانە ڕەنگە زۆر بەهادار بێ لە لای خۆی بەڵام بەداخەوە من فۆکسم لەسەر شتێکە زۆر زۆر بەهادارە لای خۆم بەڵام ئەوەی کە من فۆکسم خستۆتە سەری بۆ نمونە هاوڕێیەکمە خۆشەویستێکمە خزمێکمە ئەو پێچەوانەیە ئەو ئاسایی من وەرەگرێ دوو نەفەر هاوڕێ بن لە قۆناغی دوانزەی ئامادەیی سەیرەکەی لە ئامادەیی واتون تا دوانزە شەو ڕۆژیان پێکەوێ بەڵام یەکێکیان نمرەیەک ئەهێنێ ئەچێتە کۆلێجێکی تر ئەویشیان یەکێکی تر نمرەیەکی کەمتر ئەهێنێ ئەچێتە کۆلێجێکی تر یا لە شارێکی تر سەیرەکەی ئەمەی چەند ساڵە پێکیانە ناوە وردە وردە شی ئەبێتەوە لێک ئەترازێ بۆ لەبەرەوەی هەریەکە و بە قۆناغێکی ژیانی خۆیان ڕۆشتووە هەریەکە و بیری لای ئەو بەرنامەیە کە بۆی داڕێژراوە. شکست ئەزموونە لە ژیاندا. هیچ کاتێک شکست نابێت مرۆڤ پێ وای لێ بکرێت یان مرۆڤ خۆی وای پێ وا لێ بکات کە هەست بە تاوان بکات، هەست بە ڕووخان بکات، هەست بە وێرانبوون بکات. نا. زۆر جار هەیە ئەم شکستانە کە ئێمە باسی ئەکەین تەجروبەیەکی زۆر باشە، ئەزموونێکی زۆر باشە وات لێ ئەکات بەهێزتر دەرکەوی. من ئەڵێم هەموو جارێ لەگەڵ هاوڕێکانما یا لە شوێنێک ئەگەر دەرفەتی ئەوە بێت ئاوا لەگەڵ لە شوێنێکی وایە گفتوگۆکەین یان لە مەجلیسێک ئەڵێم بۆچی پەیکەرتاژەکان ئەو بەردانە هەڵەبژێرن کە بەرگەی چەکوشی بەهێز ئەگرن بۆ ئەوەی بە ئارەزووی خۆی هەر کات پیای کێشا نەشکێ بەدەستیەوە ئەو نەخشەی کە ئەوێ لێی دەربێنێ. کەواتە مرۆڤ ئەبێ بە ئەندازەی ئەو بەردانە بەهێز بێ کە چەکوشی پەیکەرتاژەکانی بەرەکەوێ. کاتێک بەر ساردی و گەرمی ڕۆژگارەکەوی نابێ بشکێی. یا وەکوو تۆپێکی لاستیک وابێ هەر کاتێ بە تونی درای بە زەویدا زیاتر لە ئاسمان بەرەو ئاسمان بەرز بیتەوە. تۆ ناکرێ لە هەر دابەزین و هەڵکشانێکا یا غرور بتگرێ یا وێرانبوون بچێژی. بۆیە یاسایەک هەیە یاسای ئەوەی کە تۆ نە بە سەرکەوتنەکانت غرور و ملهوڕی بتگرێ، نە بە شکستەکانیش وێران بیت و بکەویتە ژێر پێ و دەست و قاچی ئەوانەی کە لەگەڵیانا ژیان ئەکەیت. باشە جا کاک ئاراس تێڕوانینەکانمان بۆ خۆمان و بۆ بەهێزی خۆمان تا چەند دەورە بینێت؟ جاری وا هەیە ئێمە ئەگەر نەبوایەتین کەسێ تر لە جیاتی ئێمە بەو بارودۆخە بەو ژینگەی کە ئێمە لێیا ئەژین و بەردەوامیش بووین هێشتا لانیە کەسی تر ئەگەر لە جیاتی من بوایە دەرە قەت نەهاتایە وازی بهێنایە ئێمە تا چەند ئەو تەوەقوعە زیاد لە ڕادەی کە لە خۆمان هەیە سەری لێ تێکداین واکات متمانەمان بە خۆمان لەدەست بەین؟ لە ڕاستیدا بڕوا بەخۆبوون مایەی وەکو بڵێ نەک بڕوا بەخۆبوون، خۆم قبوڵ کردن، ئەوەی کە بەڕاستی من چاوم لەسەر تواناکانم لەسەر بەهێزیەکانم دانەخەم. ئەگەر وابێ بەو شێوەی جەنابت باسیەکەی هەر مرۆڤێک ئەگەر چاوکراوە بێ لەسەر توانا و قودرەتە ڕۆحیەکەی خۆی ڕووبەڕووی ئەو شکان و ورد و خاش بوونانەش ئەبێنێتەوە کە ڕۆژگار ئەیخاتە بەردەمی جا لە مەرگی ئازیزانی بێ جا لە شکستێ بێ لە بازرگانی لە ڕووداوێکی هاتوچۆ بێ لە هەر شتێکی تۆ ناوەنێ گرنگ ئەوەیە وەکو تۆ ئەفەرمووی چاوت لەو سەرکەوتنانە نەنوقێنی یانی خۆت بە کەم نەزانی هێز و توانا و قودرەتێکی زیاتر بەی بە خۆت کە بەڵێ ئەوە منم خوا دەرفەتی ژیان کردنی پێ داوم ئێستا ئەم بارودۆخەی هاتۆتە پێشەوە ئەگەر شتێکی نەخوازراوە تێی ئەپەڕێنم ئەگەر شتێکی باشە زیاتر چاوم لە سەرکەوتنە زیاتر هەنگاوی بۆ نێم چونکە بیرمان نەچێ نابێت مرۆڤ لە قۆناغێ لە قۆناغەکانا بوەستێ وەستان نییە لە ژیانا ئێمە بە شێوەی پاسکیل سوارێک لەم ژیانە هەنگاوە نێین و ئەڕۆین لە هەر شوێنێکا وەستایت وەک وایە پایدەری پاسکیلەکەت وەستانبێ و یا ئەکەوی بە لای یا ئەبێ بوەستیت بۆ هەر وەستانێکیش ئەوانەی کە لە چواردەورتەوەن بە پەناتا تێپەڕن بەجێت ئەهێڵن گرنگ ئەوەیە ئێمە بەردەوام بین لەسەر چی؟ لەسەر ڕۆشنەکانمان، لەسەر پاسکیل سواریەکانمان، لەسەر زیاتر تاودانی ئەسپی ژیان لەم ژیانە پڕ زەحمەت و مەینەتەی کە ئێستا ئەگەر خەڵکانێک ئێمە ببینن ڕەشبین بن ئەڵێ بابە بارودۆخ بەم شێوە نان و ئاو نییە ئەو خەریکی چ دەردی سەریەکە باشە کە نان و ئاو نییە ئەم بارودۆخە نەخوازراوە هەیە بێم خۆم تووشی نەخۆشی دەروونیش بکەم لەگەڵ ئەوەشا بێم خۆم تووشی وێرانی ڕۆحیش بکەم لەگەڵ ئەوەشا بێم چێژ لەم سروشتە نەبینم چێژ لەم ئاووهەوا پاکە جوانەی کوردستان نەبینم، دەسەڵاتێک کە لە بەڕێوەبردنا باش نییە، ئەی ناکرێ من خۆم بەڕێوەبردنی خۆم باش کەم؟ ئەی ناکرێ من خۆم خۆم باش بکەم؟ ئەی ئەکرێ من وەکوو ئەوەی ژیانم بەم شێوەی لێ هاتووە خۆشم بخەمە نێو سەر تەختی نەخۆشخانەکان و لەوێ دکتۆرەکان چارەسەرم بکەن، لەم هەموو نیعمەتەی کە خوا بە منی بەخشیوە بێبەش بم؟ بۆیە من بۆ ئەو کەسە بەڕێزانەی کە لەم بارودۆخەیە ئەو قسەیە بە ئێمە ئەڵێن کە حەقیان پێ ئەدەم کە لە ڕاستیە بارودۆخێکی ژیانی خەڵکی زۆر زۆر خراپە ئەکرێ مرۆڤی کورد زۆر زۆر لەمە باشتر و جوانتر بژی بەڵام خۆ ناکرێ ئێمە ڕۆحی خۆمان ژیانی خۆمان مناڵمان هاوڕێمان هاوکارانمان وێران بکەین بە بۆنەی ئەم بارودۆخەی تێی کەوتین یانی ئەم هەموو ناڕەحەتیە ڕۆژگار ڕووی تێکردوین ئەکرێ من چوومە شوێنی سەرکارەکەم و هاوار بکەم ئەمە ژیان نییە ئەمە حاڵ نییە ئەمە وێرانەیە ئەمە چییە نا تۆ وەرە چەمکێک بە بۆی ڕۆحی مرۆڤێک ئاسوودەکەی وەرە ئەو دەمە و ئەو تاوەی لەگەڵ تۆیایە وا بکات کەمێک هەست بە ئاسوودەیی کە کەمێک دوور کەوێتەوە لەو لەو بێ بارودۆخەی کە هاتووە، لەو بێ مووچەیی کە ئەمڕۆ خولقێنراوە، لەو هەموو ناڕەحەتیەی بەسەر دەروون و ڕوخسار و ژیان و گوزەران و خاک و ئاومان هاتووە، مرۆڤ ئەبێ هەمیشە وزەی ئینرژییەک بێ ئەرێنی بێ کە ئەیبەخشێ. جا کە من هەر بەدبەختی بێ و لە شوێنی کارەکەم هەر بەدبەختی بێ و لەگەڵ ڕەفیقەکانمان نەتوانم تۆزێک جەو وەربگرم و پێبکەنم و کافێیەک ببینم و شوێنێک ببینم لە عیبادەتا هەر نەتوانم لە خزمەتی خوایە نوێژ بکەی هەر بیرت لای بەدبەختیەکانی ژیان بێ ئەی خۆت کەی ئەی کەی خۆت ئەدۆزیتەوە ئەی کەواتە وەکو ئەوەی کە مەولانای ڕۆمی ئەفەرموێ ئەو هەموو خۆر و مانگەی لە ناو ناخی منا هەیە کەی ئەیدرەوشێنمەوە کەی پێی ئەگەم کەی جێی ئەکەم کەی ئەیخەمە کار بۆ خۆم ئینجا بۆ خەڵکیش بۆیە تێگەیشتن لە فەلسەفەی ژیان، لە سوقراتیان پرسی ئەم هەموو کتێب و نووسراو و فەلسەفەی جەنابت سەرچاوەکەی چییە، هۆکارەکەی چییە؟ وتی لە دوو شتا خۆی ئەبینێتەوە، یەکەمیان خودناسی. دووەمیان ئەزموو ژیانێک کە ئەزموون نەکرابێ پێویست بە ژیان کردن ناکات، پێویست بە خۆهیلاکردن ناکات تیا. واتە ئەگەر تۆ لە ژیانێکا خۆت نەناسی و چێژی تیا نابینی، گوناح دەکا خۆتی پێوە خەریک کەی. ئەم هەموو فەلسەفە و ئەم هەموو فەیلەسوفە و ئەو هەموو عاریفە و ئەو هەموو زانا و دانایە ڕێکەوتوون لەسەر ئەوەی کاکە خۆت خۆش بوێ، گرینگی بە خۆت بدە. ڕاستە لە چواردەورەوە ئەم هەموو ناڕەحەتی و ئەم هەموو بەدبەختیی ژیان ڕوو تێ ئەکا، ئەم هەموو هاڕینەی ڕۆژگار، تۆ ئاڕێ بەڵام ناکرێ تۆ خۆت خۆش نەوێ ناکرێ تۆ خۆشەویستێکە نەبێ لەم ژیانەیا ناکرێ تۆ مرۆڤێک نەبێ سەری پێوە بنێی شتی وا هەر نییە لەم ژیانەیا هەموومان هاوڕێمان هەیە مەعشوقێکمان هەیە عاشقێکمان هەیە پەیوەندییەکمان هەیە چوزانم جەوێکی عیرفانیمان هەیە شەو نوێژمان هەیە تەنیاییمان هەیە کۆڕ و کۆبوونەوەی تایبەتمان هەیە لەبەر ئەوە هەر کەسێک بیەوێ لەو باگراوەندە ڕۆحیەی کە هەیەتی فرت و فێڵ لەگەڵ خۆی نەکات دەبێ ڕاستگۆ بێ. لە کاتی قسەکردن لەگەڵ خۆیان ڕاستگۆ بە، بێ پەردە لەگەڵ خۆت قسە بکە. لەگەڵ کاک سەرکۆ ئاسوودەم. بە خۆت بڵێ من لەگەڵ ئەو ئاسوودەم. غرورت بشکێنە. پێت عەیب نەبێ پێی بڵێی بڵێی ئەمڕۆ کاتم بەرێ چونکە من لەگەڵ تۆ ئاسوودەم. ئەمڕۆ حەزەکەم پێکەوە کاتێک بەسەر بەرین. پیاسەیەکی سەر ئەزمەڕ و گۆیژە بکەین. کەمێک لە بازاڕا پیاسە پیادەڕەوی بکەین ئێمە ئەم غرورە ئێمەی کوشتووە من سوور سوور ئەزانم لەگەڵ کێ ئاسوودەم باش باش ئەزانم کێ دەرمانی ڕۆحی منە بەڵام ئەوەندە غرورم بەرزە ئەوەندە بێ باکم بەرامبەر بەخۆم کە ناچم پێی بڵم بەداخەوە ئەمڕۆ هەندێک جاریش کە پێڵی ئەو باکی نییە ئەو نایبینێ ئەو گوێکانی نایبیستێ چاوەکانی نابینایە لە ئاستت ئێمە چۆن ئا ئەم گوێی دەرەوەمان هەیە و چاوەمان هەیە کاکە کوردوتەنی چاوی دڵیشمان هەیە گوێی دڵیشمان هەیە ئێمە وەکو بە من هەمان بینن بەوەی ناوەش نامان بینن وەکو بەمە خەڵک نابینین بەوەی ناوەش خەڵک نابینین هەر کاتێک لە هەر جێگە و پێگەیەکە مرۆڤ بیەوێ ئاسوودەیی ڕۆحی بەدەست بێنێ من پێم وایە دوای خۆی ئەبێ پەنا بەرێتە بەر ئەو کەسانەی کە لە ڕۆحیەوە نزیکن کە کۆدەکانیان بۆ یەکە بێ کە پێ ئەگات بە دەستگرتنێک بە قسەکردنێک بە نامەیەک بە تەلەفونێک ئەتوانێت ئەو باکگراوندە ڕۆحی لە سەری دروست بۆ بە قورسی بیڕەوێنێتەوە. هەنێک جار دەسی کەسێکە بە قەولی جەنابت کۆدی لە کۆدیەمۆ نزیکە ئەیگری ئەڵێی هەر بارگاوی ئەبیتەوە. بە دڵنیاییەوە ئەوە پەیوەندی ڕۆحی مرۆڤە، ئەوە شتێکە کە لە وجودی هەر ئینسانێکا هەیە، جا ئەگەر بتەوێ خۆت فریو بدەی یا بتەوێ ڕاستگۆ بی ئەمە پەیوەندی بە خۆتەوە هەیە، بەڵام هەموومان پەیوەندی ڕۆحیمان جگە لە ڕۆحی خۆمان جگە لە ناخی خۆمان بە کەسێکەوە هەیە، یانی ئێستا ئەوەی ئەم بەرنامەیە بینێ دەقیق لەگەڵ قسەکانی منە مێشکە چێ بەو کەسە بە بێ ویست و ئارەزووی خۆی. خۆزگایە ئێستا کۆمێنت بکرایە خۆزگایە ئێستا لەسەر ئەم پۆستە بوترایە هەر ئەوەندە بیوتایە منیش مێشکم بۆی چوو بزانین چەنەها کەس مێشکێ چێ بۆ ئەو کەسە لەبەرئەوە جا ئەو کەسە پەروەردگارتە دایکتە هاوڕێکەتە خۆشەویستەکەتە مناڵەکەتە نیشتیمانەکەتە هەموو ئەمانە ئەکرێ لە چوارچێوە ئەو پەیوەندیە ڕۆحیە بن کە ئێمە پێی پێ بن کە ئێمە پێویستمانە کە ئێمە موحتاجی ئەو ئەو پەیوەندیە ڕۆحین. خۆی زۆر جار کاک ئاراد زۆر گرنگیشە کە ئەگەر خۆمان بێینە دەست ڕۆحی خۆمان ئەوەڵێت خۆ دوور خەرەوە لەم جەنجاڵی و لەم ژاوەژاوە یانی زۆر جار ئێمە کەوتوینەتە ناو گێژاوێکەوە زۆر جار گێژاوەکە ڕێگەشمان پێ نایە هەناسەیەک هەڵمژین یانی زۆر ئەوەی کە تۆ ئەڵێی بۆ هەموو یەکێکمان ئەچینە ناو سروشت یەکەم شت هەناسەیەکی قوڵە ڕەمژین لەم هەوا پاکە هەر بێدەنگ بە قسە مەکە خۆی هەموو شتەکان قسە ئەکەن هەموو شتەکان لە توێتە دەرەوە یانی هەرچی مەراق و ناخۆشی و هەموو شتەکان لە توێتە دەرەوە کاک. بەڵام ئێمە بمبورە ئێمە خۆمان ئەم چوارچێوەمان بۆ خۆمان دروست کردووە ئێمە خۆمان بە خۆمانەوە خۆمان خەریک کردووە ئەوەنەی بە بەرامبەرەکەمەوە خەریکە بم ڕعبێکی ئەوە بە خۆمەوە خەریک بم لەوانەیە ژیانێکی ئاراستەی ترم هەبێ زۆر ڕاستە. بەڵام ئەم جەمجاڵیەش کە هەمانە ئەتوانین ئێمە هەردوو دیوەکە پیشان بەین بۆ نموونە لەوانەیە سەر بینەرەکانمان بڵێ ئەگەر ئێمە خۆمان بەینە دەست ڕۆحی خۆمان ئەبێ بێینە کێوە و بڕۆین بۆ خۆمان بە تەنیا لە شوێنێکا وەکو سۆفیەک دانیشین نا ئەمەش هەبێ لە ناخی خۆما ئەو دوێی کەشمە بێ کە کۆمەڵگاکەم ئەیەوێت ئەو دوێی کەشمە بێ کە هاوڕێکەم پێی مورتاحە چی پێی مورتاحە مجامەلەی ناکەم بەڵام ڕوویەکی هەمێ کە ئەو وزەی لێ نەڕوات هیچ نەبێ وزەکەی خۆی بمێنێت چۆن کار لەسەر ئەم بابەتە کەی؟ من لە سەرەتای وشەکان دەستپێکا وتم وتم ئەگەر بتەوێت بەهێز دەرکەوی و پەیوەندی ڕۆحی خۆت لەگەڵ خۆتا بدۆزیتەوە ئەبێ لەو جەنجاڵیەی ژیان لەم هاڕینەی ژیان بێیتە دەرەوە کاتی تەنیایی بەی بە خۆت بیرکردنەوەی تەنیایی بەی بە خۆت من. بەهۆی بارودۆخی تەندروستیمەوە ماوەیەکە لە وەرزشی شاخڕەوی دابڕاوم. وەرزشی شاخڕەویەکە بە مانای کەلیمەوی کە وتت بە تەواوەتی تەواو کاتێک پێکانت هەنگاو ئەنێ بەرەو ڕۆژێک بەرەو سروشت بڕۆی بەرەو شاخ بڕۆی بەرەو پێدەشتێک بڕۆی بڕوا ئەکەی پەیوەندیەکی ئەوەندە ڕۆحی خۆت لەگەڵ سروشتا دروست ئەبێ کە لە هیچ شوێنێکی دنیای ئەمە دەست ناکەوێ هەتا چاو هەرەکەت کا نیعمەتی خوایە و سروشتی خوایە و جوانی خوایە بە بێ بەرامبەر ئەم هەموو ئۆکسجین و هەوای پاک و دیمەنە جوانە بە ڕۆحی تۆ بە چاوی تۆ بە دەنگی تۆ بە هەناسەی تۆ ئەگا. لە پاییزا سەفەرەکەی کاتێک ئارام ئارام بەسەر ئەو گیایانەی کە ڕۆژگارێک نازیان کردووە و سەوز بوون بەسەر ئەم زەویەدا و ئێستا وشک بوون و ئێستا خرمەی پیا ئەنێیت و قاچی پیا ئەنێیت و خرمە ئەکا لە ژێر پێدا تێئەگەی تۆی مرۆڤ ڕۆژگارێک لە ژێر ئەم خاکەیا خرمە دێت. تێئەگەی ئەم لووت بەرزی و بەها بەرزیەی کە بە خۆتت داوە نەیەڵی غرورت ئەو نەبێت چواردەورەکەت بشکێنی یا خۆتی پێ بشکێی. بۆیە تێکەڵ بوون لەگەڵ سروش یەکێکی ترە لەو لەو دەرمانانەی کە پێویستە بۆ مرۆڤ. سەیری ئەو باکگراوەندەکە چەندە جوانە. هیچ دەستێکی وەستاکاری تیا نییە. هەر هەمووی نەخشی خوایە لەسەر زەوی. ئەیبینی هەر کاتێ تۆ سەیری سەوزاییەکەی ڕۆح دەکرێتەوە. هەر کاتێ تۆ ئەم دیمەنە ئەبینی ڕۆح دەکرێتەوە. بەهار ئێمە بۆ پیرۆزبایی سەری ساڵی نوێ نەورۆزمان کرد؟ سەری ساڵ و نەورۆز مانای با نوێبوونەوەی تەنها ئەم درەختە نەبێ، نوێبوونەوەی ڕۆحی خۆمان بێ. بۆچی سەری ساڵی کوردی 2724 ی کوردی کە لە لە زایینیش زیاترە ئێمە بە بە ڕۆژی نوێی ناوە بەین؟ چونکە جارێکی تر دەستپێکە بۆ ڕۆحێکی نوێ، بۆ ژیانێکی نوێ، بۆ هەنگاوێکی نوێ، بۆ ئاسوودەییەکی نوێ. ئێمە گەر هەناسەیەک بێت لە ژیانی نوێ با لەگەڵ بەهارە دووبارەی بکەینەوە. ئەگەر خەمێک تێپەڕ هەبووبێ با لە زستانا بەجێی بێڵین لەم بەهارەیا چەکەرەی پێ بکەین. ئەگەر هەنگاوێک تا ئێستە بە نیوەناچڵی ماوە وەکو ئەو درەختە چەندێکە سێ چوار مانگە چاوەڕێیە سەر دەربێنێت چرۆکانی بکاتەوە جارێکی تر. دەی خوایەک ئەو هەموو قودرەتەی داوە بە تۆ لە هەموو دروستکراوەکانی جیای کردوویتەتەوە بۆ چاوێک ناکەی لەو هەموو جوانیەی لە سروشتایە و جارێکی تر چرۆی ناو ناخت ناکەیت و ئەوەی کە تۆ دڵ ئەیەوێ ئەوەی کە عورف و عادەت و لە چوارچێوەی دینا جێکراوەتەوە هەنگاوی بۆ نانێی کە هیوادارم هەموومان بە بەهێزی دەربکەوین بە جوانی دەربکەوین بە گەشاوی دەرکەوین هەنگاوی نوێی ئەمڕۆی بەهارانەمان بۆ هەموو تەمەنمان بێت. ئیشەڵڵا دەستەکانت کەوا خۆش بێت. بێت سپاس بۆ زۆر زۆر سپاس. تەرجوانەکانت. سپاس بۆ بەخێرهاتن تۆ. زۆر زۆر دەکەین. سپاس. با. جا ئێمە بەردەوام ئەبین جا بابەتێکیشمان هاوکارانمان دایان ناوە لە زۆربەی وڵاتەکانا بەوەی کە ئیتر داتاکان ئەخرێتە ڕوو فینلەندا بە خۆشترین وڵات یاخود دڵخۆشترین وڵات ناوزەنگ دەکرێت با ئێمە و ئێوەش عێراق خۆشەویستان 94 بوو پێم وایە ئەم شەو سەیرم کرد. بەداخەوە جارێ ئەم وڵاتانە دووری هەمیشە خوار لە خوارەوەیە. دەست خۆش بێت سپاس.